چی بکەم؟ دواکەوتووی کۆمەڵگا یەکەم هۆکارە هەتا ئێستە ئێمە نەگەشتوونەتە ئاستێکی پێشکەوتوو لە هەموو ڕوویەکەوە. ڕووی دەرەوە گۆڕاوە بەس هەمان ئەقڵیەت هەر کۆنە. تۆڕە کۆمەڵایەتیەکان یەکێکە تۆڕە کۆمەڵایەتیەکان یەکێکە لەوەی کە ئافرەت زۆر زۆر ئەترسێت ناوێرێت تەنانەت ڕەسمێکی خۆی دانێ ناوێرێ بیروڕای تایبەتی خۆی دەربڕێ لەبەرچی خۆ ئافرەت هەر کەسوکاری خۆی لەلایە لە تۆڕە کۆمەڵایەتیەکانە بەڵام لەبەر ئەو عەیبەیە و ئەو شتە کە قسەی نێتە سەر ئەوەش ناتوانێ بکات هیچ یانی ناتوانێ هیچ هیچ ئازاد بێت لەوێش. بەداخەوە هەتاوەکو ئێستاش ئەو جۆرە بیرکردنەوانە ماوە کە ژنان بە بیانووی ناموس، بە بیانووی شەرەف، بە بیانووی هەر هۆکارێک بێت توندوتیژیان بەرامبەر ئەکرێت. پێویستە خانمان ڕۆشنبیری خۆیان بەرەو پێش بەرن، تێگەیشتنی خۆیان بەرەو پێش بەرن تاوەکو بێدەنگ نەبن لە بەهۆی ئەو توندوتیژیانی بەرامبەریان ئەکرێت. بێگومان بێگومان هەر خاتوونێک ئەتوانێت لە لای خۆیەوە بیرکردنەوەکانی بگۆڕێت و هەوڵی بۆ بات. ئەکەوێتەوە سەر لایەنی پیاوەکان لەبەرئەوەی ئێمە ئەگەر ببینین پیاوە توندوتیژی بەرامبەر ئافرەتەکە نەک ئافرەت بەرامبەر ئافرەت کەواتە ئەبێت پیاوانیش هۆشیار ببنەوانێ ئیتر پێویست ناکا لە ژێر ناوی مەسەلەن هەنێ شتا شەڕەف و ناموس و ئەو شتانە ئافرەتان بکوژرێت یان این بێ ئەبێ پیاوان خۆیان هوشیار بکەنەوانی هەمووی ناکەوێتەوە سەر ئافرەت بەڕاستی یانی ئەبێ پیاوانیش وشیار بن پیاوانیش ڕەئی خۆیان هەبێت لەسەر مەسەلەن کە ئیتر بەسە نابێ ئافرەت بکوژرێت لەسەر لە ژێر ناوی هی هەر شتێکە یانی هەر شتێک بێت. بەڵام ئێمە ئەبینین مەسەلەن سێوان قادرمان هەبوو کە چی لێکرا و تا ئێستاش مەحکەمە نازانم بێدەنگ بووە تا دوای ساڵێک دوای ئەوەش بێدەنگ بوون سزایەکی وا نەدرا ئەگەر بێ و ئێمە لە ڕووی قانونیشەوە کزین یعنی وڵاتێکین قانونەکەمان باش نییە یعنی قانونیش ئەبێ هەڵوێستی هەبێت ئەوانە بە یعنی ئەگەر یەکێک دوان لە سێدارە بدرایان سزایەکی قورسی بدرا پیاوەکانی تر چاوپۆشیان ئەکرد لە هەنێ شت نەیانەوێرا ئەو شتە بکەن.